دڵی زۆر غەمینی من، دەرد و مەینەت و گریان بۆچی ڕەوایە؟ دەزانی قسمەتم ئێشی کوشک لە دلتم، مردنم بۆچی ڕەوایە؟ وەرن جەرگم هەڵدڕن گشتی داخ و مەینەتە، یاری جوانم بێ دەلیل بۆچی توراوە؟ تۆی نەمامی ژینم ڕەبی مەرگ نەبینم، وەراش بینەوە هەر تۆی نەمامی ژینم. بژیت بژیت. بۆ دڵی من بۆ بەدی دیلی خاڵ و پەرچەمێ، لەت بەلەت بونی دڵم بۆچی ڕەوایە؟ چ لێرەم کوردی تر والله تەقی والله. یا من دەبووم دەرکەکە بوو دەرکە. دەرکەکە بووە؟ لە کوێ بدەین ئەم ما لە خۆم دەدا خۆم دەرکەی نادەم دەرکە بیعەقل چی. ئەوەش ڤیدیۆی کاک دانێ. ئەوەش ڤیدیۆی کاک دانێ. قوتەی سا. ئەوەش ماچ کاک دانێ. ئەوە ماچ ئەوە ماچ دوێنێ سە ماچەکەی بۆ تەمام دەرکەن. خوێنی خوێنەکەم وەرە وەرە بەندی دڵ وەرە. هاوار تاقەتم نەماوە. سەما لورا ڕزای ڕسمە برا. سیرما چه قشتۆکە کا پێ بکەنە ناو نۆ قسەی ناکەم. شەمال بەڵام ڕەبی دەست چاوت خۆش بێ. ئەرێ بە قورئان چاوت جوانە. ئەوە چی چیتی چیتی چی ها ڕێکلام نییە نا لەگە برام قسەی دەکەم ها ئەرێ وەڵا سیروان. شەمال بەڵام ڕەبی دەست چاوت خۆش بێ خواردنە خۆشە قوربان شەمال برا. نا بە قورعان تالیقە غینا ناگەڕێ. يلا فاني مني بابا فاني مني فاني مني بقرعان انا ولا فاني مني. چارەنووسی و بۆ نەمانم حەولتا، ئێوە دوون و من یەکێکم، کەی ئەوە ڕەسمی شەڕە، دوژمنی وەک تۆم نەدیوە، پڕ بە دڵ خۆشم دەوێ، قەستی گیانیشت ئەگەر بێ هەر بەلامدا تێپەڕە، چاوەکەت بۆتە سێدارە.